لەتیف گیان ئەرێ درەنگە کاکە و خەڵکە چاوەڕێی ئێمەیە. چی بوو دەستت پێ نەکرد؟ تەواو باشە. سلام علیکم سڵاوی خواتان لێبێ چۆن جەماعەتینە؟ وەڵاهی زۆر زۆر مەشغوڵ بووم بەڵام ویستم بەپەلە هەواڵێکی گرنگتان پێ بڵێم خۆتان زانن هەواڵەکانی ئێمە زۆر گرنگ و زۆر بەپەلەن. ئینجا ئەمەوێ ئێستا هەندێک لە نیشانەکانی شێتبوونتان پێ بڵێم خوا بە دوورمان بگرێت لە شێتبوون ئیشەڵا چونکە لەم ڕۆژانە بەهۆی بانگەشەی هەڵبژاردن تا دێت ڕێژەی شێتبوون بەرز دەبێتەوە. بەینی خۆمان بێت یەک دوو سەرکردە خراپ تێکچوون و گومانی شێتبوونیان لێ دەکرێ. بەڵێ ئەنجا نیشانەکانی شێتبوونتان پێ دەڵێم و ئێوەش دوای ئەم هەواڵە باش سەیر بکەن بزانن کامیان شێتە و کامیان لە پرۆسەی شێتبووندایە. بەپێی چەند توێژینەوەیەکی زانکۆی کامبریجی بەڕیتانی، زانکۆی سۆربینی فەڕەنسی، زانکۆی هارڤارد و بۆنی ئەڵمانیا، ئەم نیشانانە هی کەسێکن کە شێت بوونە یان لە پرۆسەی شێتبووندان. ئنجا وەزارەتی تەندروستی بەڕیتانیاش پشت بەم خاڵانە دەبەستێت، نیشانەکانی ئەمانن. باش باش گوێ بگرن بزانە ئەم نیشانانە لە کێدا هەیە. زۆر خواردنەوەی کحول و مادەی وزەبەخش. هاوار و نەڕەنەڕی زۆر لە کاتی قسەکردن. شکستهێنان لە پرۆسەی سۆزداری و هاوسەرگیری. توڕەبوونی بەردەوام و دوژمنایەتی خزم و کەسوکار. ترسان لە کەسێک یان لایەنێک. خەونبینین و تێنەگەیشتن لە قسەکردن. تێکچوونی باری دەروونی و کەمی تەرکیز. ئەمانە هەمووی نیشانەکانی تووشبوونن. ئنجا کۆتایەکەی لە هەمووی خراپترە ئەویش بیرکردنەوە لە خۆکوشتن. خوا پەنامان با. بەڵێ ئەمانە نیشانەکانی بوون. یەڵا تەندروست باش بن. لەتیف گیان ئەو کامێرانە بکوژێننەوە با بڕۆینەوە. لەتیف لەومارێ.